ئێمە باسی محاجەبەمان کرد ئەوە ئێمە کاچینە دەرەوە ئەم ئەم لەچکە ئێمە با بڵین شتێک پیشانەین ئەبێ شایانی ئەو لەچکە بین نەکسی بۆ خوانە خواستە تەسەڕوفێ یان شتێک بنوێنین کە هەم لەچکەکە ناشرینەکەین ئینجا خۆشمان ناشرینەکەین هەر بۆم لە من ئەمڕۆ لە مەحەد تازەترین شتیان بوو دانیشتبووم ئیمتحانمانە بۆ سەعیمە کرد بەرامبەرم مەجموعەی کچ بوون لەچک بەسەر بوون من نەمبینی بوون یەکەم جارم بوو بیانبینم بەس هەنێ تەسەڕوفیان ئەکرد من وتم قەی ناخۆیان واز لە خۆیان بێنە بەس لەسەر لەچکەکە ئەکەوێ لەسەر ئەمە ئەکەوێ لەچکەکە ناشرین ئەکەم بە خۆیانەوە بۆیە هەر هەنگاوێک کە ئەینین ئەبێ وا با بڵێین وا حساب بکەین کە ئەم لەسەر ئەم لەچکە ئەکەوێ بۆیە نابێ ناشرینی بکەین من هەر کاتێک هەنگاوێک ئەنێم ئەڕۆمە دەرەوە لە ماڵەوە سەیرێکی خۆمەکەم سەیرێکی جلەکانمەکەم سەیرێکی شەخسیاتمەکەم کە لەسەر لەچکەکە نەکەوێت ئینجا ئەڕۆمە دەرەوانێ. چونکە ئێستا گەر دیقەتت دابێ زۆربەی ئەوانەی کە سفورن و نایانەوێ لەچک بکەن ئەڵێن جا خۆ لەچک بەسەرەکان خراپترن لە ئێمە خۆ من خوا نەخواستە ناڵێم ئەوان خراپن بەڵام یانی چۆن ئەڵێی ئافرەتی لەچکە بەسەریان وا نیشان داوە خۆشیان خۆیان وا نیشان ناوە کە زۆر خراپن شتی خراپیان لێ هەڵەکەوێ ئێ تۆ کە ئەم لەچکەیە دیاوە بەسەرتا ئەبێ ڕەنگدانەوەی لە ژیانیشتا هەبێ ناکرێ با بڵێین هیچ جیاوازیەکە نەبێ لەگەڵ کەسێکی ترە.